ئەمە ڕێنمونی ئینسانی عاقڵ و ئینسانی ژیرەکە کە ئەگەر اللە جل جلالە نیعمەتێکی بەسەرا ڕژاند دڵخۆشی بکا حوکمەکەی ئەوەیە شوکری اللە ی تیا بکا زۆر زیکری اللە بکا و زۆر گوێڕایەڵی اللە بکا و ئەو نیعمەتە بەکار بهێنێ لە جێبەجێکردنی فەرمانەکانی اللە جل جلالە و ئەوەش وەکو زەواج و وەکو بووک گواستنەوە و وەکو خەتەنەکردنی مناڵ و وەکو وەلیمە هاوشێوەی ئەوانە لە خۆشی و شادیەکان. ویواسو هذه النعم القرابة والجیران والضعفاء وغیرهم و لەو نیعمەتانەیە کێ بەشدار بکەن؟ کەسە نزیکەکانیان، دراوسێکانیان، فەقیر و لاوازەکان و داوای دوعای خێریان لێ بکەن. حتی یکونوا قد استعانوا بنعمة اللە علی طاعته بەو شێوە نیعمەتەکەی اللە جل جلالە لە تاعەتی خۆیان بەکارێنن. فإن لم يفعلوا ذلك وأشيروا وبطروا وحضروا هذه الأفراح المعاصي مثل اللهو الباطل والمزمار والمعازف والعود والطنبور والمغني والمغنيات فقد عصوا الله. ئەگەر کاتێ نیعمەتەکەیان توش بوو چیان کرد؟ دەستیان کرد بە هەڵبەزینەوە و ڕەقس کردن و هات و هاوار و گۆرانی وتن و تەرەقە تەقاندن و ئاگر کردنەوە و ها گۆرانی وتن و مۆسیقا لێیان و دەف لێیان و تەپڵ لێیان و عود لێیان و دەستیان کرد بەوانە. ئەفەرمێ فقد عصوا الله، مەعسیەتی اللەیان کردووە. نیعمەتە بێتەوە بە مەعسیەتی اللە پێشوازی لێگەی؟ ها ئاخر نیعمەت تۆ بنە زەواج نیعمەت نییە؟ تۆ بێ کچ و کوڕ تێکەڵ کەیت و دەست یەک هەڵگرن و هەڵپەڕن بۆ مەعسیەتە پێشوازی لێکەی؟ ئاخر بۆیە زەواجەکە و جوانە دوای 6 مانگە بێ هەمان ئەو کچ و کوڕانە لە فەیسبوک دەست کەن بە جوێندان و پۆستکردن لەسەر یەک چونکە جیابوونەوە لە یەک. بیدایەتی شتێ بە مەعسیەت بێ بەرەکەت لە ناوەڕاستەکەی و کۆتایەکەیا بێ تیایا بێ اللە جل جلاله بەهارێکی خۆشی بۆ هێناوی هی ئەوەیە تۆ بڕۆی بیکوتیتەوە ڕەقس کەیت و ئەوەی تیا بکەی اللە جل جلاله نیعمەتێکت پێ بەخشێ لە شتێکا سەرکەوتوتەکە هی ئەوەیە شەوەکەی دەستکەی بە شەڕەتەقە و بە تەرەقە تەقاندن هی ئەوەیە ئاوە پێشوازی لە نیعمەتەکانی اللە کەی ئەشتەوێ بەرەکەتی تیا بێ بۆت ئەو بۆیە هیچی بەرەکەتی تیا نییە وەڵا برا تۆ بێ شوکری اللە ی لەسەر کەی، ئەبێ ذیکری اللە ی لەسەر کەی، ئەبێ خێر و خێراتی لێ بکەی، ئەبێ لە تاعەی ئەوا بەکاری بهێنی. فەرمێ اذ استعانوا بنعمة الله على بنعمه على معاصيه فزادوا بهذا الفعل قلوب المؤمنين فآذوا بهذا الفعل قلوب المؤمنين ولزمهم الإنكار عليهم وتأذوا بجوارحهم وكثر الداعي عليهم بقبيح ما ظهر مما نهوا عنه. لەبەرئەوەی کە بە مەعسیەتی اللە پێشوازی لە نیعمەتی اللە ئەکەن و عەزێتی دڵی ئینسانە موسڵمانەکان ئەدەن، شایستەی ئەوەن کە پێیان بوترێ تۆ خەریکی فاحیشەی، تۆ خەریکی فیسقی، تۆ خەریکی فجوری، تۆ خەریکی کوفری، تۆ خەریکی شیرکی، ئەبێ پێی بوترێ. وی بەشکم بێتەوە بەخوایە دەستی لێ هەڵگرێ. نەک بڵێ کوڕە قەیچێکا با بیکەن، قەیچێکا با بیکەن. قەیچێکی کوڕەکەی خۆشی ها کامە گەورە داعیەکە بە حساب لە ئیماراتە لە شەوی یەکی یەک ڕەقسەکە باشە ئاوا ئەو وای کرد ماڵی خۆشی بگرێتەوە قەدەغەو کردە هەڵبەت ماڵی خۆتی ناگرتەوە.